بەناوی خوای گەورەو میرەبان ئایزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوەی بەڕێز. ئایزانم لەم بەرنامەیەدا میوانداری هاوڕێیەکی ئەزیزمان کردووە کە تێیدا جارێکی تر بەهۆی بەهێزبوونی ڕکابەرەکانی پاڵانوتی کۆپا ئەمریکا لەم بەرنمەیەدا بەشێک دەبێت لە تەوەرێکی سەرەکی بەرنامەکە، هەروەها دەستپێکی جامی نەتەوەکانی ئەفریقا کە پاڵەوانێتی ئەمساڵ جیاواز و جیاوازتر لە ساڵانی ڕابردوو ئەنجام دێت و چەند گۆڕانکاریی تیا و تێیدا چەند سەرنجێکیش چەند چاوێکیش لەسەر ئەو پاڵەوانێتی ورد بوونەتەوە بۆ ئامانجی گەورەتر کە پێشتر ئەم حاڵەتانە دوور بووە لە کیشوەری ڕەش بە تایبەتی. جگە لەوەش بۆ کارێکی ڕۆژنامەنووسێک کە دەستی کردووە بە دەستپێکی کتێبێکی وەرزشی کە کتێبێکی جیاواز و گرنگە لە نێو ڕۆژنامەنووسی وەرزشیە. ئەمانە تەوەری بەرنامەی ئەمڕۆمانە بێ بە خۆشحاڵیشەوە میوانداری هاوڕێی ئەزیزمان هەرێز جەمال ڕۆژنامەنووسی وەرزشیمان کردووە. هەرێز گیان سپاسی ئامادەبوونی جەنابت. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. هەرێز گیان سەرەتا دەمەوێت لە پاڵەوانێتی جامی نەتەوەکانی ئەفریقاوە دەست پێ بکەم. یعنی تۆ کەسێکیشی لەو کەسانی کە بە مەدانی بوونە هەبوو لە پاڵەوانێتی کۆپا ئەمریکایە، ئێستش ئامادەی تەبێ ئیشەڵا لە پاڵەوانێتی جامی نەتەوەکانی ئەفریقا. با من بەوە دەست پێ بکەم، ئەم پاڵەوانێتی کیشوەرانە بێگومان لە هەموو کیشوەرێک گرنگی خۆیە، بەس پاڵەوانێتی کیشوەری ڕەش پێت وایە ئەهمیەت و گرنگی ئەم پاڵەوانێتیە لە کوێیە؟ کاک محەمەد، خۆ دەزانی هەموو کیشوەرێک پاڵەوانێتیەکی گەورەی هەیە، ئەمە لە پێوەر و ستانداردی یەکێتی تۆپی پێی جیهانی دامەزراوە لە دێر زەمانەوە هەیە. من مانگی ڕابردووەوە بوو دوای بەرنامەی ئیشمان کرد لە مانگی دووی ئەمساڵە پاڵەوانێتی ئاسیا بوو لە وڵاتی ئیمارات بەڕێوەچوو. ئێستا حاڵی حاضر پاڵەوانێتی کوپا ئەمریکا بەڕێوە چوە، پاڵەوانێتی ئەفریقا هەر لە هەمان کاتا پاڵەوانێتی گۆڵد کەپ کە تایبەتە بە وڵاتانی ئەمریکای باکوور بەڕێوە دەچێت، هەر لە هەمان کاتا بەڕێوە کۆنکاکاف. ئەمە پاڵەوانێتیانە ئەتوانین بڵین تاقیکردنەوەیەکە لە دوای جامی جیهانی بچووکتر لە جامی جیهانی بۆ پاڵەوانێتی بۆ ئەو وڵاتانی سەر بۆ کیشوەرن، گرنگی و تایبەتمەندی زۆر زۆر تایبەتی خۆیان هەیە بۆ ئەو وڵاتانە بۆ هەڵبژاردەکە. خۆ دەزانی بۆ نمونە زۆر هەڵبژارد جامی جیهانی تهدیدە 32 هەڵبژاردە بەشداریەکە، هەر کیشوەرە و چەند کورسیەکی کەمی هەیە ئەتوانێ، یعنی ئەمە تاقیکردنەوەی قورسە. بەڵام دواجار هەنێک وڵات هەیە تەنیا جامی کیشوەر و یاریە دۆستانەکانی بەدەستەوە ئەمێنێ، ململانێی تیاکات و خۆی ئەزمموی خۆی تیا تاقی بکاتەوە. ئەمە بۆیە پێوەرێکە بۆ ئەو هەڵبژاردانی کە لە سەرو ئاستی بەرز ئاستی بەرزەوە نین، یعنی لە ژێر ئاستی بەرزەوە. مەسەن بۆ نمونە ئەمە تاقی لە کیشوەری ئەفەریقایە بێت، بۆ نمونە بۆ وڵاتێکی وەکو مەغریبە بێ یا جەزائیرە بێ یا تونس، مەسەن ئەمانە تووشنەتە جامی جیهانی، بەڵام هەموو جارێک ڕەنە نەچن. ئەمە تاقیکردنەوەیکی ڕاستەقینەیە بۆ ئەوان، بەڵام گرنگی و بایەخی زۆر خۆی ئێگە. مەسەلەن گرنگیەکی هەیە بۆ ئەو وڵاتەی کە ڕێکخەری پاڵەوانێتیەکە بێ. بۆ تۆ ئەبینیت لە ماوەی مانێکە ئەم پاڵەوانێتی ئەکرێتەوە 24 هەڵبژاردە ڕۆکەنە وڵاتە، 24 نەتەوەی جیاواز هاندەرە دانیشتووە ئەچێتە ئەو وڵاتە. ئەمە دەستهاتێکی زۆری ئابووریە گەێنێتە ئەو وڵاتە، مەسەن بۆ نمونە کۆبوونەوەیەکی گەورە ئەبێت. هەروە بەشێکی تری دەرکەوتنی ئەبێتە هۆی دەرکەوتنی دەیان ئەستێرە لەو پاڵەوانێتیە. بۆ نمونە هەچ کەسە و ڕکابەریەکە لەوەی کە ئاستی خۆی پیشان با بۆ یانەکان هەمیشە لەم پاڵەوانێتیە بە فرسەتی ئەزانن کە ئەستێرەیەک بدۆزنەوە. تۆ ببینە ئێستا ئەو پاڵەوانێتیە بەڕێوەچێ، ئەها کاریگەری لەسەر بازاری گواستنەوەی یاریزانانی ژێ زاوینی بازار گواستنەوە یاریزانان کە ئەو بەهێزیە نییە، هەمویان چاویان بڕیوەتە سەر ئەم پاڵەوانتیە بۆ بزانن بۆ نمونە چ ئەستێرەیەک زۆر دەرەکەوێ. مەسەلەن ئەو یانەیە مەسەن یاریزانێک لە هەڵبژاردەیەکی ئەفریقیە ئەمریکیە مەسەن ئاستی بەرز بێتەوە، یانەکەشی مەسەلەن بۆ نمونە باڵانسی لە بازارە بەرز دەکاتەوە. ئەمە دەورێکی زۆر زۆر خۆی هەیە، یعنی کە ئەم پاڵەوانێتیانە هەمووی کە لە ئەساسەوە دانراوە، یەکێتی تۆپی جیهان دایناوە، بە گاڵتە دانەنراوە، هەمووی پلان و بەرنامەی خۆی هەیە و ئەتوانین بڵین کە پاڵەوانێتی بە پاڵەوانێتی کە بڕاتە دوام پاڵەوانێتی کیشوەریانە بەهێزتریشە بن و ئامانجی زۆرتریشیان هەبێ. لە نێو قسەکانتا شتێکە دوت زۆر گرنگە بەلامەوە، ئەوەی کە یانەکان چاودێری یاریزانەکانەکەن. ینی باسێوت کرد ئەم پاڵاوانێتیە گرنگە، ئایا گرنگەکەی بۆ ئەوەیە کە ساڵانی ڕابردوو لە وەرزی زستانە و لە کاتی بەڕێوچوونی سەرقاڵی یانەکان بە یاریەکانی خولەکان یارەکان بەتایبەتی کاک محەموو. هەمومان نەزانین زۆرترین یاریزانی ئەفەریقی لە پریمەرلیگ کۆ بۆ بۆ نمونە بیرمە وەرزێکیان مانچستەر سیتی و 4 5 یاریزانی ڕووی. ئەوە مەسەن هەموو یانەکان ئەرسناڵ بوو یاریزانی زۆر لێ ڕووی بەرتایبەتی لە ئینگلتەرا لەم ساڵانەی ڕابردووە مانچستەر سیتی زۆرترین گورزی بەرەکەو یعنی هەمیش کاریگەریە کردە سەر ئەو خولانە بۆ ئەمانەم یاریزانی سەرەکی بوون کە بەشداریان لەگەڵ ئەو تیپانیاکە بەڵام یەکێتی تۆپی ئەفەریقا بە هەمانجی لەگەڵ فیفا قەراریانە ئەم ساڵ پاڵەوانێتەکە لە هاوینا بەڕێوە بەرن ئەمە یەکەم جارە کە پاڵەوانێتیەکە لە زستانەوە لە چلەی زستانەوە یەتە سەر چلەی هاوین بەم گەرمایە ئەکرێ. ئەمە دەورێکی تری هەیە، ئەمە گۆڕانکاریەکە توانین بڵێ تازەیە لە پاڵەوانێتی ئەفەریقایە. ئەمەش دەوری هەیە بۆی کە یاریزانەکان تەواو ساغ بوو بوونێتەوە بۆ ئەم پاڵەوانێتیە. بۆ نمونە ڕەنە زۆر یاریزان هەبوو بێ بینیمان لە ڕابردووە سەنیگال مەسەن بەهۆی فشارێکی زۆری سادیۆمانی و ئەمانەوە کە لە ئینا بوون نەیتوانی بە ئەوی لاچی لیڤەرپوڵ تایە ڕەنیایەوە لە پاڵەوانێتی ئەفریقای پێشوو کە ئەنجامیە دواتر ڕاستەوخۆ گەڕایەوە. بۆ چەند بۆ یاری یەکەم ئامادە نابێ. ئەمە خۆی ئەمە وەکو چۆن ئەڵێ ڕایەنەر وەکو پلانێکی خۆی پشووی پێوە لە یاریە دۆستانەکە شارو ئەبزانم لە ڕۆژای ڕابردووە ئیشتراکی پێ نەکرد بۆ نمونە ئەها یەکسەر تۆ یەی لێرەی نمونەیەکی وەکو سادیۆمانیمانەیە لەوێ یەت بەشداری لە نیوەی یاریەکانی پریمەرلیگەوەیە لە کاتێکی زۆر زۆر حەساسە خەریکە لە بۆکسنگ دای یەتە ناو پاڵەوانێتی ئەفەریقا ڕاستە خۆ یاریەکە تەواو بووە بەیانی بلیتی بۆ بڕاوە ئەگەڕێتەوە بۆ بریتانیا میسان دوو ڕۆژ دوای ئەو یاریەکاتەوە یانەکەی پێویست بێتی. بەڕاستی ئەم پلان و هاوکێشەی کە لە ڕابردووە هەبووە یعنی زۆر زۆر کاریگەری ڕەنە لەسەر پاڵەوانتەکە و لەسەر ئاستی تاکی یاریزانەکان کردبێ بەڵام ئەوەی چاوەڕوانە تایبەتی محلیەکان ئیسفادەیان کردووە. بەڵێ ئەزانی چۆنە خۆی ئەفەریقا یەک پاڵەوانێتی تریش هەیە پاڵەوانێتیکی ترێ بۆ یاریزانە ناوخۆیەکان پاڵەوانێتیکی ناوخۆییشیان کردوێتەوە بۆ بەڵام ئەو کاریگەری نیە تۆ خەڵک سەیری جامی ئەفریقاکە سەیری ئەستێرەکانەکە خەڵک ئێستا بینەر من تۆ یا مەسەن ئەوانەی کە چاودێریەکە خەڵک ناچێت تەماح کاتە سەر هەڵبژاردەکان لەسەر ئاستی فەردی یاریزانەکان سەیرەکەی پاڵەوانێتی ئەفەریقا دایمە لەسەر ئاستی فەردی سەیرەکەن نەک لەسەر ئێستا بۆ نمونە لە میسر لەسەر محەممەد سەڵاح سەیرەکرێت لە تونس کۆمەڵە یاریزانی تریان هەیە لە مەسەلەن ئەوە لە نەیجیریای مەسەلەن بۆ نمونە سەیری ئاستی ئەحمەد موسا بانگهێشت دەکرێت وەکو ئاستی و ئاستیەتی کە لە مۆندیالا پێشکەش کردووە. ئەمانە فرسەتە بۆ ئەمە یعنی تۆ ئەم یاریزانە نوخبانە کە هاتوون لە ڕابردووە بە قووەتێکی زۆر کەمەوە یاریان ڕە نەکردبێ یا مەسەن یانەکان هۆشداریان پێیا بێت خۆت مەخەرە خانەیەکەوە کە تووشی پێکان بیت و تەواو دابڕێ بەڵام ئێستا هیچ شتێکی لەبەردەستانە تەنیا یەت بۆ هەڵبژاردەکەی یاریەکە. باش ئەوترێت ئەمساڵ چاوەکان لەسەر پاڵاوانێتی ئەفریقای باشوور ینی مەبەست باشوور پاڵاوانێتی کیشوەری ڕەش جیاوازترە بەوەی کە ئەمساڵ یەکێک لە بەهێزترین پاڵێوراوانی باڵۆن دۆر تێیدا ڕکابەرییەکە ئەگەر ببێتە پاڵەوانی ئەم پاڵەوانێتیە گرنگە بۆی کە لە ڕکابەرەکەیە ڕکابەرێکی بێز بێ بە تایبەت کە ئەوان یاری سوپەری ئەوروپی و جامی جیهانیانەکانیشان لەبەردەمایە نەک بە تەنها محەممەد سەڵاح ناوی سەیدۆمانیش دەهێنرێت تا چەند پێت وایە ئەم سەرنجە دروست بێ؟ ئەزانی چۆنە خۆی پێوەری پاڵەوانێتی ئەفریقا ئێمە لە ئەوڵەوە باسمان کرد یەکێتی تۆپی پێی جیهان مەسەلەن سەرپەرشتیەکە زەبێشتری خۆمان نەزانین یەکێتی و تۆپی پێی جیهان مەسئولە ئەوەی تر مەسەن باڵۆندۆرەکە گۆڤاری فرانس پرێس ئەمانەیە کاریگەری تەواو خۆی هەیە مەسەن بۆ نمونە ڕەنە بەشێکی زۆری point ی ئەم پاڵەوانێتیە یا خەڵاتەکە لەسەر پاڵەوانێتی کیشوەری ئەفەریقا بێ بۆنە یانی ئەوان خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایان بردووە یەکێ بوون لە باشترینی هێرشبەرەکانی ئەوروپا زۆرترین گۆڵیان کردووە بۆ نمونە لەسەر ئاستی هەڵبژاردەش بێلەوە چەندین یاری دۆستانەیان کردو ینی دەورێکی زۆر زۆریان هەبوو بۆ نا دەورێکی زۆر زۆر کاریگەری هەیە یعنی من لەو بڕواایدام ئێستا گەر بۆ نمونە هەڵبژاردەی میسر کە هەلێکی زۆر زۆر باشی لەبەردەست ینی کاک محەموو بەدەر لەوەتی ئەم پاڵەوانێتی ڕێخستووە من ڕۆژ بە ڕۆژ ئاگاداری هەڵبژاردەی میسرم یعنی بە سەرۆکایەتی کۆماری میسرەوە یعنی یەکێ لەوانە کە سەرۆکی میسر بوو دوو جار تا ئێستا کەمپی هەڵبژاردەی میسری سەردان کردوێتەوە ئیعلامی میسری یعنی ڕاگەاندنی میسر بە تایبەتی سیاسەکانیشیان لەم تۆقیتەیە بووە بە وەرزشی پاڵپشتی هەڵبژاردەکەیانەکەن بۆ بدەیەوە نەتەوێت کاکە هەڵبژاردەی میسر یەکێکە لەو هەڵبژاردە عەربیانەی زۆرترین نازناوی ئەفەریقای بەدەستهێناوە چاوێکی زۆر زۆر لەسرە یعنی دامێکی باشی لەسرە میسر دوورە ڕوا لەو پاڵەوانێتیە. و ئەگەر بێت و نازناوەکە بەرێ بێگومان محەممەد سەڵاح کاراکتەری سەرەکی هەڵبژاردنی میسرە، یعنی هەموو ئەمەلێک و چاویان لەسەر ئەو یاریزانێ. ئێستا ئەو یاریزانش لەو پەڕی قیمەی بڕوا بەخۆ بوونیایەتی گاگە هەموو، یعنی پاڵپشتێکی زۆر زۆرەکرێ بێت و ئەو نازناوە بەرێت و نازناوی جامی ئەفەریقا بەرێ، نازناوی سوپەری ئەوروپیش بەرێ. گومانم نییە لە سەروی محەممەد سەڵاح خەڵاتێکی تاکەکەسی لە بینی زەبێست و لە بینی باڵۆندۆرەکەش ئەگەرێکی گەورە هەیە بیبە. بیرمان نەچێ محەممەد سەڵاح خەڵاتی چەندین خەڵاتی تاکە کەسیشی لە بەتایبەتی کە ئێمە پێشتر ینی یاریزان هەبوو ڕۆڵی هەبوو لە سەرکەوتنی تیپەکە، بەس نەک هاوشێوەی سەڵاح کە ئەمساڵ لە پرێمەرلیگیش ینی دووەم وەرزی لە سەریەکە گۆڵکارەکە خۆی لە ئەبتاڵە ئاستێکی باش ئاست سابتی ئەم یاریزانە دەسەلمێنێ. بەڵێ، یعنی ئەمە فرسەتێکی زۆر زۆر باشە بێ. من پێتەڵم محەممەد سەڵاح جامی ئەفەریقا بەرێ بە دڵنیایەوە، سوپەرەکە بەرێ بە دڵنیایەوە لەو دوو خەڵاتە ئەبە. ئەمە ڕەنەیەک لای بێتەوە، بەڵام ڕەنگە تۆزێ بۆمانی قورستر بێ ئەمە. زۆر باش، لەسەر کۆی گشتی پاڵەوانێتەکە ئەگەر قسەیەکە دەبێ بۆی کە ڕکابەری هەڵبژاردەکان ئاستی هەڵبژاردەکان جیاواز بە ساڵان لە ڕابردووک و پێشتر ئاماژە پێکرد کە ئەمساڵ جیاوازە پاڵەوانێتەکە بۆی لە هاویندا ئەنجام دەدرێت، ینی ئەمە یەکەم جاریشە بۆتە 24 هەڵبژاردە، یعنی ململانەیەکی تیا دروستە بێ. بەڵام ئەمە ئەکرێ بڵێین ئێمە پاڵەوانێتی ئەفەریقا لە قۆناغی دووەمەوە دەست پێ ئەکا، یعنی کۆمەڵی هەڵبژاردە هاتووەتە ناو ئەم پاڵەوانێتیەوە بۆ یەکەم جاریانە، مەدەخەشقەڕ و مۆری تانیا و بوروندی و ئەمانە، یعنی هەر شوێنیان بۆ کراوەتەوە. ئێستا گەر دیقەت بین بەس یعنی هەرس حەقی خۆشیانە بۆ ئەوروپاش بیری لەوە کردووە، لە مۆندیالیشە ئێستا بیر لەوە کرێتەوە. من لە ئەوەڵی بەرنامەکە وتمان کاک محەممەد ئەمە گەورەترین چانسە بۆ ئەم هەڵبژاردانە خۆیان دەربخەن. بۆ نمونە کاکە تۆ جاریوا و پاڵاوتنەکانیش ئەم هەڵبژاردنانە بەدەر لە پاڵەوانێتیەکان ئێستا لە کیشوەری ئاسیا ئەوە ماوە پێنج بلیتیانەیە بۆ سەرکەوتن بۆ مۆندیال. ئەمانە زانی چیانەکەی هەنێ هەڵبژاردە و هەنێ وڵات هەبوو ئێستاش لە ئاسیا مەزەن بۆ نمونە لاوس و ئەمانە نایان خەنە قورعەی تەسفیاتەوە، پاشکۆیەکیان پێش تەسفیات پێ ئەکەن ئەو بەتایبەتی دوورگەکان ئەمجا ئەچن. ئێستا بۆ نمونە بڕوا ناکەم لە هەموو کیشوەری ئاسیا یەکێ هەبوو بێ دوو یاری مەسەن بۆ نمونە مەدەخەشقەڕی بینی بێ بۆرۆندی بینی بێ زامان هاتوونەتە ئەم پاڵەوانێتیەوە یاکە ئەمە هاتوون یەکێتی تۆپی ئەفریقا کە ئەمەی کردووە زانیوێتی چۆن بە پلان ئەیکا. بەڵام جامی ئەفریقا کە ئەمڕۆ دەست پێەکە تا قۆناغی یەکەم حیش دەرناکەوێت. بۆ نمونە تۆ سوورە زانی لە زۆر کۆمەڵەیە مەسەن زانی میسرە سەرەکەوێت، تونسە سەرەکەوێت، باشووری ئەفریقا سەرەکەوێت، نەیجیریا سەرەکەوێت، کامیرۆنی خاوەن دەرفەتی ناسنامە. دەرکەوتنی زیاتری یاریزانیش هەیە، بە تایبەتی کە ئەمانە ڕەنە مەهاری بکەن ئەم هەڵبژاردنە سەرەکەون. بۆ بەهێزی پاڵەوانێتیەکەش دڵنیام پاڵەوانێتیەکی بەهێز دەبێ کاک محەموو. ئەم هەڵبژاردانەی ئەفەریقا مستەوایان بەرەو هەڵکشان چووە. بۆ نمونە ئێمە نەیجیریامان لە جامی جیهانیا بینی خەریک بێتە ئەسپی ڕەشی جامەکە. ئەو بۆ نمونە هەڵبژاردەی تونس دەبینی، هەڵبژاردەی مەغریبە سێ بەشی پێکاتەکەی یاریزانی سەرەکین لە ئەو یانە گەورەکانی ئەوروپا. یعنی ئەمانە بە گاڵتە نەهاتوونەت لەم پاڵەوانێتیە بەشداری نەکەن و پێم وابێ ئەم پاڵەوانێتیە لە ڕووی بەهێزی و لە ڕووی سەرکەوتنیشەوە میسر زۆر بەباشی خۆی بۆ ئامادە کردووە، یەکێکە بێ لە پاڵەوانێتیە بەهێزەکان، بەڵام لە قۆناغەکانی داهاتووەوە ململانێیەکی بەهێز ڕوە، نەک لە قۆناغی کۆمەڵەکانەوە. ڕەنە قۆناغی کۆمەڵەکان وەکو پێڵێن قۆناغی تەرفیی بێ، پێم وتی کۆمەڵی هەڵبژاردەی تایە، یعنی هی ئەوە نین ئەزمونیان نییە لە پاڵەوانێتیەکە، ئەمەنی هاتوون بەشداری بکەن لە پاڵەوانێتێکەیە، ئەمە نەهاتوون بۆ ڕکابەری ئەمانە. هەڵبژاردە بەهێزەکانی ژەنە ئاستی حەقیقی خۆیان پیشان نێن لە قۆناغی کۆمەڵەکانە. ئەمە جیاوازیەکە بێت، یعنی بۆ ئەمە یەکەم جارە 24 هەڵبژاردەیە کەوتمان بەشداریەکە. ئەمە ڕەنە تۆزە ئالۆزی دروست کا لە ڕووی مستەواکەی تۆ بڵێ هەر یەکسەر ئینتلاقی کرد پاڵەوانتەکە پاڵەوانتێکی بەهێز بێت، نابێ پێچوانەوە بە لیڤڵ سەرەکەوێت. ڕەنە لە قۆناغی هەشتەمەوە پاڵەوان ببینین. ئەمە جامی ئەفەریقا، یعنی تۆ ڕەنە تا جامی تا مەرحەلەی هەشت یاریەک نەبینی کە یاریەکی متەکامل بێ. ئەمە جیاوازیەکە بێ. زۆر باشە. ئەگەر کۆتا پرسیارم لەسەر ئەو پاڵەوانێتیە بکەم بەوەی کە ئەو یاریزانانەی یعنی یاریزانە ئەزموندارەکانی پێشتر کە ئێستا یعنی مێژوویەکیان هەیە لەوانەی کە درۆگبا و چەندین یاریزانی تر کە لەم پاڵەوانێتیە بەشداریان کردووە و ڕۆڵیان هەبووە لە تیپەکانیانە، بەڵام بەدەر لەوە پێت وایە ئاستی هەڵبژاردە بەهێزەکانی ئەفریقا ئێستا لە کوێی ئاستیاندا؟ یعنی ئەگەر ئێستا بە نمونە بێنینەوانە ئێمە. میسر خاوەنی دەستکەوتە مێژوویەکانی ئەم پاڵاوانێتیە، بەڵام کۆتدیڤوار دواجار گەیشت بە خەونەکەی نازناوەکە بەرێتوانێ، بەڵام سە کامیرۆن یەکێکە لە وێرانە هەڵبژاردەکان، بەڵام نەیجیریا لەوەیە دروست بێتوانێ. پێ دوایە هەڵبژاردە ناودارەکانی ئەفریقا لە کوێی ئەم پاڵاوانێتیان، ئەمەش تا چەند دەرفەتە بۆی کە هەڵبژاردەکانی تونس و مەغریب کە بە تایبەتی وەکو خۆشت باست کرد کۆمەڵە یاریزانیان هەیە کە لە تیپە باشەکاندا یاریەکەن و گاتوونەتە خولە ئەوروپیەکان احترافەکەن بۆی کە بەهێزتر دەرکەون. ئەزانیم چۆنە جاران بیرمان بێت هەڵبژاردەکانی ئەفەریقا دیار بوون کاک محەممەد، باشووری ئەفەریقا بوو، مەسەن کامیرۆن بوو، ئەمانە بوون، جار جارێ مەغریب، نەیجیریا مەحدود بوو، بەڵام ئێستا وا نییە. هەڵبژاردەکە مستەوایان بەرز بوو، ئەمانەی کە باسم کرد کۆمەڵێکی تر هەبوون لە خوارەوە، بەڵام ئێستا خەریکە هاوچێشکە ئاوای لێ، یعنی تۆ مەزان متابعەکە کەس نازانێت پاڵەوانێتی ئەفریقا چی ئەبێ بە پاڵە، هەمویان یەک باڵانس و یەک ڕیتمیان وەرگتووە، یعنی نازانی ئێستا ئەمە کیشوەری ئەوروپا نییە بڵێ ئەو هەڵبژاردەیە زۆر زۆر لە ترۆپکە لە قووەتە، هەڵبژاردەکانی ئەفریقا لە یەک مستەوان. من چەند یاریێکی مەغریبم بینیوە، تونسم بینیوە، هەڵبژاردەی مەسەلەن نەیجیریان بینیوە، کامیرۆن خەریکە خۆی ڕێکەخاتەوە بەدەست دوو ئەستێری مەسەوەکو سیدۆرف و ئەمانەوە. بۆ کامیرۆن قورسە تۆزێ محافظە بکات لەو نازناوەی کە ساڵی 2017 بە چانس بردی. ئەوەی کە کامیرۆن بردی بە چانس بوو بردی، ینی بەڕاستی پاڵەوانتی بوو هاتە بەردەستی و توانی فرسەت بێنێ و جامەکە بەرێتەوە. چنە خۆکو مستەوە حەقیقی هەرگیز ئەو کامیرۆنە دروست نابێتەوە کە لە شێر دەستی سامیۆل ئیتۆ و سۆنگۆ ئەمانەیە بوون. ناتوانانی یاریی وا بەهێزی کامیرۆن ببینیتەوە. دڵنیاشم کێشەی تیحادیشیان کۆمەڵی کێشەی دنیایان، ینی ئەوان نەیانتوانی کەم پێشی مەعسکەر بکەنەوە، کەم پێشی بەێز بکەنەوە. دواتر یەکێتی تۆپی قەتەری هاوکاری کردن مەعسکەرێکی بۆ کردنەوە. ئەمانە زۆر لە کێشەی گەورە، بەڵام چانسێکی باشە بێت لەسەر لەوەی هەڵبژاردەی مەغریب بیرمان نەچێت. زات چاوەکان زۆر لەسەر مەغریب. بەتایبەتی ڕێنار کە ڕێنار یەکێکە لە ڕاهێنەرە بە ئەزموونەکان، یاریزانەکانی زۆر باشانە، هەرچەندە کێشەش دووجار پاڵەوانێتەکەی بردووەتەوە. بەڵێ ئەمە ئەزموونێکی زۆر باشە بۆ ئەو ڕەنە جەزائیریش بە بیانووی ڕیاز مەحرز و کۆمەڵە یاریزانە و ئەوانیش بتوانن مستەواکیوە، بەڵام العموم هەموو هەڵبژاردەکان لە یەک لیڤڵان. بەڵام میسر بە حوکمی میوانداری وەکو پاڵێوراوێکی بێ باسمان کرد ئەو ورە و ئەو میوانداری و ئەمانە زۆر زۆر دەوریە کاک محەممەد، یعنی کە پاڵەوانێتی یەک تۆ لە ئامێزی یەکری سێ بەشی مەزانم بلیتەکان بۆ تۆیە، ئیعلام پاڵپشتی تەکا، ئیتر لە هەموو لایەکەوە ڕەبحی دارایی ئەوەڵێ ئەو خەڵاتێمە، ئەمانە بۆ معنەویاتێکی ئەیاتێ، گوڕوتینێک تیاتێ ئەتوانی بڵێینە. بەڵام من وەکو وتم جامی ئەفریقا بێ ئێمە لە مەرحەی قۆناغی هەشتەمەوە بڵین جامەکە دەست پێ. زۆر باشە دەچمە پاڵەوانێتی کۆپا ئەمریکا، ئەوەی کە عادەتی ڕاضە وایە ئەوەی کە ناوی بێنرێ لە کوپا ئەمریکایە و لە ئەم پاڵەوانێتی ئەرجنتین و بەڕازیلە کە زۆرترین چاویان لەسەر ڕاست هەڵبژاردەی تر بێز بوون، بەڵام ئەگەر ئێمە ڕاستی بەرنامە بۆ بینەران و هاندەرانەکەین نەگەوەی کە دانیشتین بۆ شوێ بکەین، بەڵام بچینە سەر پاڵاونەتی کۆپا ئەمریکا کە بەرنامەی ڕابردووشم لەسەر ئەو پاڵاونێتیە بەڕێوە برد. سەرەتا لە بەڕازیلی میواندارەوە دەست پێ بکەم. لە دەستدانی نیمار ینی بەو دوو یاری کە بەڕازیل ئەنجامیدا پێت وایە چ گۆڕانکارییەکی لە ڕیزی هەڵبژاردەی بەڕازیلا ڕوویا؟ هەڵبژاردەی بەڕازیل تا چەند ئەگەری بردنەوەی نازناوەکەی هەیە، بە تایبەت کە بەرنامەی پێشوش عینن قسەم کردوانێ بەوەی کە گەلی بەڕازیل پێت وایە ئەمجارە قوبوڵی ئەوە بکەن کە پاش مۆندیال 2014 یان لەدەستدا کوپا ئەمریکاش لەدەست بدەن؟ کاک محەممەد، هەڵبژاردەی بەڕازیل یەکەم ڕێکخەری پاڵەوانێتیەکەیە، دووەم زۆرترین چاوی لەسەرە لەوەی کە کوپا ئەمریکا لای بەڕازیل خۆمان نەزانین لە پلەی سێم و چوارەم ئاکە زۆرترین نازناوەکانی بردوێ. بەڕازیل یعنی ئۆرۆگوای دەیە لە پێشەوە ئەرجنتینی دەیە. هەڵبژاردەی بەڕازیل کە هاتووەتە ئەم پاڵەوانێتیەوە یەکەم هاتووە بۆ بردنەوەی نازناوەکە. مەسەن خۆتە زانی تا ئێستا برینی دەرکردنی جامی جیهانی ڕابردووی ساڕێژ نەبووگە لەسەر دەستی هەڵبژاردی بەلجیکا کرایە دەرەوە لە 2018 ئەمە این بوو. ئۆڵۆمپیاتێکی بردووە لەم ساڵانی ڕابردووە، ئەوش لە خاکی خۆی بووە. ئەوێ بە هەمان نەفەسی ئەو ئۆڵۆمپیاتەوە ئەم جامەش بەرێتەوە. بەڵام چۆنەڵی لە فیگەی دەستپێکی پاڵەوانێتەکە بینیمان ئەو پلانە یعنی سەرجەمی هەڵوەشایە. بۆ ئەم هەڵبژاردەیە تەسلیمی تیتی کراوە، لە دوای تیتیەوە لە ناو یاریگا تەسلیمی کەسێک کراوە ناوی نەیمارە. نەیمار داسیلڤا کراوە بە. سەردەسەی یعنی مەزن سەرۆکی هەموو ئەو تیپە لە هەڵبژاردەکە. ئەم یاریزانە کە ڕۆشتۆتە دەرەوە بە بیانووی پێکانەوە بۆ کۆمەڵێ مەشاکلێ بۆ کاریگەریی زۆ زۆری بەجێهێشتوە لەسەر هەڵبژاردەی بەرازیل. باوەڕکە دوو یاریە سەیری یاریە هەڵبژاردەی بەرازیلەکەی بە هەموو پێوەرەکان هەڵبژاردەی بەرازیل 20 دقە هەڵبژاردەی بەرازیلی حەقیقی نەبووە. یعنی سەرکردەی بەرازیل وەکو باشترین پێگاتە ناوێنرێ بۆی کە پێگاتەی سەرەکی پێگاتەی یەدەگ و پێگاتێکیشی دوورخستۆتەوە. بالضبط. یعنی دیارترینیان فابینۆیە کە ساڵ پاڵەوانی چامپیۆنز لیگ بووە. چامپیۆنز لیگ نەبووە. ڕۆڵی سەرەکیشی هەبوو. بالضبط. بەڵام ئەساسیاتی ئەم هەڵبژاردەیە بەدەست یەکێکەوە بووە، بەدەست نەیمارەوە بووە کە نیمار out کراوە. ئێستا هەموو چۆنەڵی ئەوراقەکانی دەستی تیتی هەڵوەشاوەتەوە، سەرکردەیە نییە لە ناو یاریگایە یاری بکە. ئێستا تۆ بۆ نمونە دوو یاریە ڕابردووت بینیوێ بە هەمووی 20 دقە بەرازیل یاریەکی تەواوەتی متەکاملی نەکردووە، یاریشی بردوێتەوە، یاریشی یەکسان کردەوە، چوار خاڵەیە قەی ناکاتوانی بڵێ قۆناغی داهاتووی تا ڕادەیەک مسۆگەر کردووە. ئەمە یاری تۆپی پێشە ڕەنە، بەڵام مسۆگەری کردووە. بەڵام بەرازیل کە من و تۆ دائەنیشین سەیری یاری بەرازیل ئەمانەیە چێژ ببینی، ئەگەر قەول بێ دانیشی سەیری یاری بەرازیلگەی ئەنجام و چێژ و مارۆ ئەمانەیە. ئەگەر قەول بێ دانیشین سەیری یاریەکی ئاسانکەی چ یا سەیری یاری مەکسیکەکەیت یا مەسەن سەیری یاریەکی ترەکەی. بەڵام خەڵک کە سەیری یاری بەرازیلەکە، سەیری یاری هەڵبژاردەی ئەرجەنتینەکە، سەیری متعەی تۆپی پێیەکە. ئەم متعەیە لە دوو یاری ڕابردووی هەڵبژاردەی بەرازیلا بەداخەوە من نەمبینیوە. یعنی من چەند ساڵە بیرم نایە سەیری یاریەکانی بەرازیلەکەم، ناتوانم چێژ لەو هەڵبژاردەیە ببینم، ناتوانم یعنی خوێندنەوەیەکی گشتگیر بکەی بۆ هەڵبژاردەی بەرازیل. هەڵبژاردەیەکی زۆر کات بێسەرەوە بەرە، بێ منەظەمی لە ڕووی ئەدای یاریکردنەوە. ڕەنە ئەمە ئەگەر چارەسەر نەکرێت لە قۆناغی داهاتووە، بۆ نمونە بەرامبەر هەڵبژاردەیەکی کۆڵۆمبیا وەکو ئۆرۆگوای، ڕەنە بەرازیل تووشی زەحمەتی گەن، ئەو نەتوانێ یعنی تا قۆناغی تر ببڕێت و بە دووری مەزانە تۆ لە قۆناغی یەکلاییکەرەوە لە قۆناغی هەشتەمە ڕاستەخۆ بکرێتە دەرەوە گەر بە هەڵبژاردانەکەی بۆ بەمەزان یاریەکی عشوایی یەکا بەرازیل. ئەم یاری عشواییە بەهۆی نەبوونی نەیمارەوە زیاتر بۆ گەر نیمار هەبووە زیاتر لە یاریگا. تا چەند لەگەڵەوەی کە وترێن نەبوونی نیمار وا دەکات کە جودی زیاترکەن یاریزانەکان؟ ئەگەر یاری یەکەم بە نمونە وەربگرین، کۆتینۆ خاوەنی دوو گۆڵ بوو کە کۆتینۆ ساڵی ئەمساڵ سەرزەنشت کراوە لە بەرشەلۆنە. یاری دوم سەر ڕای بەرامبەر فەنزوێلا بەرامبەر بوون، بەڵام کۆتینۆ باشترین یاریزانی یاریەکە بوو. ئەی لەگەڵ ئەم بۆچوونەیە تۆ چیڵێ؟ ئەگەر لە کۆتایە بۆ نمونە بڵین بەرازیل ببێتە پاڵەوان. ببێتە پاڵەوان یعنی من ئەو زانین چی، من کە قسەمان لەسەر بەرازیل کرد ئێمە وتمانەمێ چێژ ببینی لە یاری بەرازیل، یعنی متعەی بەرازیل ئەو متعەیە نییە کە نەیماری ئێستا زیاتر گرنگی بە بردن بە گەیشتن بە ئامانجۆک لە چێژ باشین. ینی کەم کەسنەوانی کە زیاتر ئەزان چۆنە کاک محەموو. باشە ئەو یاری بەرازیل بەرامبەر فەنزوێلا کردی، ئەو یاریە بکاتەوە لە قۆناغەکانی داهاتوە بەرازیل دەکرێتە دەرەوە. ئەمە قسەکەی من لەسەر ئەمەیە. بەڵام ئایا تیتی بێگومانەوە ڕایەرێکە من تۆ شارەزانینە دەیان یاری ڕاوێژکاریە بۆ من یاری دەدەری ڕایەنەریە ئەبێ کار بکە لەسەر ئەوەی ئەم بەرازیلە وابێت کە بۆنی بێ نەیماری پێوە نییە، بتوانێت کار لەسەر ئەو پەرتەوازەی هەڵبژاردەکە بکە بۆ یاریەکانی داهاتووی تاوەکو بتوانێت قۆناغەکە تێپەڕێنێ و ئێمە بڵین کە بەرازیل بۆ مەسەلەن بۆ جامی جیهانی 2022 گەر نەیماریشی نەبێت زۆر زۆر ئاساییە کە پێویستێکی زۆر زۆر سەرەکی پێێتی. قسەمان لەسەر نییە، یاریزانێکی perfect متەکامیل ئەستێرەی یەکەمی هەڵبژاردەی بەرازیل لە نەیمار، ئەمە قسەیتیان نییە. بەڵام ئایا لە یاری سێیەمەوە لە یاری قۆناغەکانی داهاتووە بەرازیل ئەوە گەڕێنێتەوە؟ ئەمە ئەگەر نەگەڕێنێتەوە من لەو قەناتیان بەرازیل تووشی شکستکە و جەماوەری هەندەری بەرازیلیش تا ئێستا یعنی تا ئەم دەقەی من تۆ قساکەین ئومێدێکی زۆر زۆر گەوریان بە هەڵبژاردەکە یعنی نییە، تا ڕادەیەکی وەسەت ئومێدیان پێ بۆ مانامی چیان لەسەر نیمار بووە، نەیماریان کردووە بە ئەستێرەی یەکەم کردویان بە ئێستا ئەوانیش لە گێژاوێکان نازان هەڵبژاردەکە چی بەسەریە. ئەمە ئەوە ئەمە یعنی کاریگەری نیمار بتەوێت نەتەوێت بەسەر هەڵبژاردەی بەڕازیلەوە هەیە، بە تایبەتی لە یاری یەکەم و دووەمە زۆر بە ڕوونی دەرکەوتووە نیمار یەکەم ئەستێرەی هەڵبژاردەکەیە و نەبوونی ڕەنە ئەو چێژەی بەڕازیل. کەمتر لە نیوەژە بوو بێ کە توانین بڵێن بەڕازیل بە ڕێژەی 60% ئامادەیە بۆ بردنی پاڵاونێتیەکە. زانی چۆنە ئێمە وتمان تا ئێستا کە من و تۆ قساکەین ئەچێتە گەڕی سێیەمی قۆناغی کۆمەڵەکانەوە سبەیشەوە بەڕازیل لەگەڵ هەڵبژاردەی پیرۆە یاریەکە ئەمە ئەتوانین بڵین ڕەنە بەڕازیل وەکو وتم بەڕازیلێکی تر ببینین بەڕازیلێکی باشتر بێ جیاوازتر بێ ئەمە وای لەکە نەک 60% 75% شابێت بۆ نمونە ئێستا ئەوەی کە من بینیمەوە یاریانەی کە من بینیوە من بەس یاری کۆڵۆمبای بە پلەی یەکەم ئۆرۆگوای تێگەی ئەم دوو هەڵبژاردەیە یاریان کردووە ئەمانەش ڕەنە ئەگەر مستەوای بەڕازیل حەقیقی بێ بۆ بەڕازیل زۆر زۆر ئاسان بێت تۆ لە پاڵانتێکی کیشوەری یاریەکە ئەوەنە قورس نەبێت ئەم مەرحەلەیە بڕێ دوو یاری ترێکا بچێتە final ەوە دوو یاری تری پێویستە بەڵام نەک بۆ عەشوائیەتی یاریەکانی فەنزوێلا و بۆلیڤیا یاری کاتەوە بەڵێ ئەگەر سبەی شەو مستەوایەکی ڕاستەقینە و پێکهاتەیەکی جێگیر و سابت و یاریکی چێژبەخشی پێشکەش کرد بەڵێ ئەڕواتە یاری کۆتاییشەوە بەڵام ئەو بەڕازیلە ئەو بەڕازیلە نییە کە ئەیبینیت نەیمار یاری بۆ بکە. زۆر باشە قسەمان لەسەر بەڕازیل کرد لەسەر هەڵبژاردەی ئەرجەنتین بۆستین یان بەڕاستی ئەرجەنتین بەرەو تیپێک گەڕوا کە ئەم دروشمە شمولی بکا کە بڵێ ساڵ بە ساڵ خۆزگەم بە پار. ئەوەی کە من بینیومە ئەرجەنتین یەکێکە لەو هەڵبژاردانەی کە بەردەوام یاریزانەکانی یانە گەورەکانی ئەوروپا بەڕێوەبەن، تەحەکومی یانە گەورەکانی ئەوروپا بن، بەس ئەم هەڵبژاردەیە ڕانەر گۆڕین دوای ڕانەر گۆڕین یانی هەر دێتە دوام هەڵبژاردە یانی یەکێک لەوانە باشترین ڕانەر کە ڕانەرایەتی ئەرجەنتین کردووە سابێلا بۆ کە هەڵبژاردەکەی گەیانۆتە یاری کۆتایی مۆندیال لەبەری ئێستا پاڵاوێتی کۆپا ئەمریکا لەگەڵ ئەوی بەشداریکردنی یاریزانەکان زۆر بۆ بەم پاڵاوێتیە بۆ ئەوەی کە double پاڵاوانێتیە بەڕێوە چووە جگە لەوە double پاڵاوانێتیکی تریش ئەنجام دەدرێتەوانێ بۆ ساڵی داهاتووش لە ئەرجەنتین و کۆڵۆمبیا کرێتەوە دوایەوە ڕێکەخرێتەوە و 2024 کرێتەوە. مەبەستم لەوە یانی چانسی بەشداریکردنی یاریزانان زۆر و تەجروبە پەیاکردنیان زۆرە بەڵام ئەرجەنتین دێتە دواوە بە شێوەیەک کە پاش ئەنجامدانی یاری پاراگوای هەمویان وەکو وێرانەیەک باسی ئەم هەڵبژاردەکەن سکالۆنیە کە ستایش کرا لە ڕانەرێکی کاتی دویاری ئەوانەیە کرایە ڕانەرێکی هەمیشەیی و دەرفەتی ئیرایە و هەموو شتێکی بۆ کرا ئێستا زۆرترین ڕەخنەی ئاڕاستە ئەکرێ بۆ ئەرجەنتین بەم شێوەی لێ بەسەریە لە کاتێکا گۆڕانکاری ئیتیحادیشی کردووە نەک بە تەنها گۆڕانکاری یاریزان. ڕەنە ئەوەی یەکێتی تۆپی پێی ئەرجەنتین ئێستا ئەو دامەی هەڵبژاردەکە ئەکا بۆ نمونە پاڵپشتیەکە لە دەی ڕابردووە من بە هیچ شێوەیەک نەمبینیوە بۆ ئەم دەعم و ئەم هاوکاریە و ئەم پاڵپشتی هەڵبژاردەکە کاک محەموو هەڵبژاردەی ئەرجەنتین ناوێکی زۆر زۆر گەورەیە لە تۆپی پێ یەکێکە لەوانی کە هەڵبژاردەی مێژووە لە تۆپی پێ هەڵبژاردەی نازناوە هەڵبژاردەی ئەرجنتین لە ساڵی 1992 پێم وابێت تەنها یەک نازناوی ئۆڵۆمپیاتی بردووە ینی نازناوێکی کەمە ئێستا بە هەندەر نەڵێ وەڵامانی ڕابردوو پاڵەوانێتیەکی بر پاڵەوانێتی دۆستانی کرد و لەگە گواتی مالایەتی کرد مار ناچێتە پاڵەوانێتی دۆستان و ڕەنە من تۆ سبێنێ بتوانین یاریە بکەین پاڵەوانێتی بردو ئۆڵۆمپیادی 2004 2008 کە تیا بەرازیلیش خۆ ئۆڵۆمپیاتی بردووە بەڵام ئایا ئەمە دەردی دەرمانی دەردی هاندەرەکانێتی؟ نەخێر ئیکۆ مۆندیالی نەبردووە پاڵەوانێتی مەسەن کوپا ئەمریکای نەبردووە ئەوی زۆر زۆر دەمێکە نەیبردووە بەداخەوە ئێستا ئەرجنتین بەم شێوەی ئێستا ئەبینیت یعنی تۆ ئەرجنتینێکە بێت چاوەڕێی متعەی لێ بکەیت چاوەڕێی بەهێزی لێ بکەیت ئەمە لە هەڵبژاردەی ئەرجەنتینا نییە، هەڵبژاردەی ئەرجەنتین هەڵبژاردەیەکی ڕووخاو هەمیشە بەرەو ڕووخان ئەچێ. چۆن تۆ ئەتەوێت خانوویەک دروست کەی پایەی بۆ دانی دواتر پایەکە ئەم خانووی لەسەر بنیاتەی بەڵام کێشەکە چی ئەڕوخێتەوە. بە بۆچوونی تۆ کێشەکە کێشەکە من زۆر قسە لەسەر ئەوە کرێ کە ئەڵێ مەسەلەن شتێک گەبینم شتێکی زۆر زۆر بازاڕیە بینم گوناحیشە ئێستا لەسەر ئەو شاشە جوانەوە بیڵێ میسی لەگەڵ دە دەختەدارە ئەمە هەر قسە نییە ئەسڵەن ئەرجەنتین کۆمەڵێ ئەستێرەی زۆر زۆر باشی پێ باشە بۆ ئۆتامێندی تەختەدارە لەگەڵ پاڵەوانی پریمەر لیگە وایە یاوانە گوێرۆ گۆڵکاری گوێرۆ گۆڵکاری مانچستەر ئەمانە تەختەدارن ئەمانە خۆ یاریزانی کاکە لە خولی ئەفریقی و خولی ئاسیایی و ئەمانە یاری بکەن مانەمی لە نادی گەورەیە یاریەکەن بۆ نمونە تۆ باشترین مارتینز تەختەدارە یەکێکە لە باشترین. یاریزانەکانی لە ئەنتەرمیلانە ئەمانە وانە بەڵام ئەمە هەڵبژاردەیەکە عەزمی زۆ زۆر زۆ زۆر شکاوە کاک مەحەبوو یعنی بیرمان بێ لە ساڵانی ڕابردووە هەڵبژاردەی بەڕازیل تووشی هەمان ڤایرۆس بووە نازانم لە ماوەی چەند ساڵا بوو پێ شش مدەڕیوی بەسەر یەکەوە گۆڕی ینی یاریزان نەما یاریزانی وای ئەهێنا هەموویە بوو بە نوکتە دوجار چوو مەزەن فرید و ئەمانەیە کرد بە هێرش بەر و هەر یاریزان بۆ خۆیە کرد بە هەڵبژاردەی بەڕازیلا و دوو یاریەکە کرد و دوایەوە ئیزنیانێ ئەمە تووشی ئەم ڤایرۆسە تووشی هەڵبژاردەی بەڕازیل بوو بەڵام زۆر زۆر بە ئاقڵانە چارەسەریان کرد تێیان پەڕان مەرحەلەکە بەڵام ئەم عودەی ئەرجەنتینە تێناپەڕێ هۆکارەکە چییە؟ مەسەن بۆ نمونە ئەبینیت تۆزێ نازیراوەتە دەست مێسی ئەم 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 ئەمەی کە مێسیش ئەیکا لە هەڵبژاردە ئەو نازێ یاوەتێ ئەمە تۆ با من با من لێرە شتێ بڵێم بەڵێ. یعنی من هەرچەنە خۆم حەز لە بواری شیکاری ناکەم بەڵێ خۆم سەرنجمەوە بەڵام بام بە دیوێکی تر شتێ بڵێم بەوەی کە دەوترێت میسی دەسەڵاتی بەڕێوەبردنی هەڵبژاردەکەیە، بەڵام من تێبینیم کرد بە تایبەتی یاری کۆڵۆمبیا بێنمەوە بە نمونە ئەرجەنتین گۆڵێک دواکەوت ئەنی پاش گۆڵەکە حاڵەتی ڕوویا کوادرادۆ لێدانێک لە میسیە باوەڕ بکە پەرۆشی یاریزانەکان هێندە بۆی کە دیفاعیان کرد بۆی کە ئەو لێدانە لە میسیرە یاریزانەکان پەرۆشیان نەبوو لە یاریگایە بەو شێوە یاریکەن ئەمە زەمبی میسی لێرەیە چی ئەبێ؟ کابرا خۆی هێندە خۆی بچووکاتەوە یعنی تێو نەتەوێ بچووکە لە چاو ئاستی میسیە بەڵام یعنی ئەم حاڵەتانە ڕوە ئەمە چۆن ئەمە چارەسەر بکرێ؟ قەت بڕوا ناکەم میسی دانیشێ باریزان بڵێ تۆبێ لە یاریگا پازدەوەم بیت و تەحەفوزی مەسەلە ئەو مەسەلە پازان نە ئەمیش بۆ نمونە میسیش نەیمارێکە لە هەڵبژاردەی ئەرجەنتینە یعنی سەلاحیەتێکی کاملی گیراوەتێ تۆ بتەوێ نەتەوێ بێ سەلاحەتە بێ بە میسی کە لە یاریگایە قائیدێکی گەورەی زۆر زۆر متەکامیل لە میسی ئێستا ئەگەر من و تۆ ڕۆژنامەنووسین من قورسایی خۆم دەرنەخەم زەمبی تۆ لێرەیە چی؟ ڕاستە وایە. ئەی بۆ بۆ میسی هەمان بارودۆخ دەرناکەوێت کە یاریزان لە بوونی ئەوە یانی ئەونەی پەرۆشی ئەوە بوو کە لە میسی را و هاو شەڕی لەسەر گەو نە پەرۆشی ئەوە نەبوو تۆپەکە بەرێ بەرەو گۆڵ. ڕاستە ئەزانی چۆنە کاک محەممەد ئەمەی کە میسی مەزن نازێکی زۆری راوەتێ کراوە بە قائیدێ ئەیانەوێ بتەوێ نەتەوێ شتێ بۆ ئەم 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 یاریزانە بکرێ بتوانێ نازناوێ بەرێ هەموو هەڵبژاردەکەی یراوەتە سەر دەست ئەم هەڵبژاردەیە نەکراوە نەیراوەتە دەست هەڵبژاردەیەکی دەستە جەمعی بڵێ ڕاهێنەر مەزن سکالۆنیە بڵێ ئەبێ پێکاتەکە یاریکە هەڵبژاردەکە یاریکە نە هەموو تەختیتێک و پلانێک یعنی مەسەن یاریزانەکانی تریان لە سەرکردەبوون کردووە بە بە مەسەن وەکو چۆن ئەڵێ وەکو شاگردیشیان لێ کردووە یعنی وا وا وێنە ئەکرێ ئەم وێنایە شۆتە نەفسی ئەم یاریزانانەی بینەوانێت تۆ لە ئیعلامێکی عالەمی و جیهانی و بڵاوی تۆ میسی لەگەڵ دە تەختەدارا ڕەسمی ئەمانە زۆر کاریگەری یا مەسەن کۆنگرەی ڕۆژنامەوانی ئەکرێ ڕاهێنەرەکە یا سەرۆکی یەکێتی تۆپی پێی ئەرجەنتین ئەڵێ ئێمە یا ئەستێرەی یەکەمی جیهان لە هەڵبژاردەکەمان ڕەنە ئەمەش کاریگەریکی زۆر لەسەر یاریزانەکانی تر نەفسیان دروستکە بەڵام ئەی باشە بۆ یاریزانێکی وەکو ئەگوێرۆ یا مەسەن ئەنخێل دیماریا دێ ئەمانێ بۆ ئەمانە پاڵپشتی کەمترەکرێن لە هەڵبژاردە بیرمان نەچێت ئەمە ئەمە دیماریا دوو یاری خراپترین یاری ئەمە ئەمە ئەزای چۆنە دیماریا هەر مستەوایەکی زۆر ناجێگیریە بووە لەگەڵ هەڵبژاردەی ئەرجنتینە یعنی من بە دووری نازانم کۆمەڵە یاریزان هەیە لەگەڵ هەڵبژاردەی ئەرجنتینە ڕەن ئەم دوو سێ یاریە بکەن و یاریکردنی دیبالا تا ئێستا نەدرا تا ئێستا بە هیچ شێوەیە نەیراوە یەکێکە لە ئەبن پێت ئەڵێم یعنی ئەمە تەحکومەکە زۆر خراوەتە سەر شانی میسی هەموو شتێ بۆ بۆ سەر شانی میسیە یعنی تۆ بۆ مەسەن ڕاهێنەر لە کاتێکە دەپێویستە با یاریەک خۆ تەجروبەشی هەیە ئەرجەنتینیش بێ میسی یاری کردەوە پێشما بێ بردووشیانەتەوە چەندین یاری گرنگیان بۆ بۆ ئەم تەجروبەیە ناکەی یا یاری داهاتوو لەگەڵ قەتەرا بۆ تەجروبەیە تاقی ناکەیتەوە کە لەگەڵ قەتەرا بێ بێ میسی یاریکە یعنی ئەمە ئەمە شتێکە هەڵسەنگاندنێک بۆ یاریزانەکان ئاست و توانای وانە ئەمە بزانین مستەوای حەقیقی هەڵبژاردەکە چییە کاکە خۆ هەڵبژاردەی ئەرجەنتین ئەمانە کە دروست بوون ئەمانە ژەمیان نەجم بوون سێ بەشیان لە هەڵبژاردەی لاوانەوە یاریان کردووە. ئێستا ئەگەر ئێمە پێوەرێکی ڕاستتریش بڵێین یعنی من قەت لەگەڵ ئەو بۆچوونەیان نیم بڵێ ڕۆناڵدۆ ڕۆڵی نەبووە لە بردنەوەی یۆرۆ یان من 100% ئەو بۆچوونە ئەڵێ لەبەرئەوە ڕۆناڵدۆ بوو پرتوگالی لە مەجموعات سەرخست لە قۆناغی شانزە بەرامبەر کرواتیا خاوەنی assist بوو لە بەرامبەر پۆڵەندا لێدانێک لە کەرۆکان لە چوارگۆشەی زێڕینە پاڵنتەکە سەری خست لە یاری کۆتاییە بارودۆخی یاری کۆتایی باسکەین. ینی لە غیابی ڕۆناالدۆە ڕۆناالدۆ لە دەرەوەی یاریگاشەوە پێکانەکەی خۆی لە یاد کرد هاوکاریندە لەگەڵ یاریزانانەش هێندە پەرۆشی ئەنجامەکە بوون هێندە لە غیابی ڕۆناالدۆ جودی خۆیان پێشکەش بە ئامانجەکەیان گەیشتن. ئەنی پێ دوای ئەم بیرۆکەیەش بۆ ئەرجەنتین گونجابێ بۆی بتوانێ ئامانجێ بپێکێ؟ ڕەنە تۆزێ قورس بێ ئەوە ئەوەی پورتوگال لەگەڵ ئەو ئینسیجامی پورتوگال قورسەکەی لەسەر ئەوەیە کە کە مەسەلەن بۆ نمونە پورتوگال نابێ بکەی بە پێوەری هەڵبژاردەیەکی نامتەکاملی وەکو ئەرجەنتین. هەڵبژاردەی پورتوگال کاک محەممەد زۆر دامەزراوەتر بوو. زۆر دامەزراوەترە زۆر ڕێکخراوەترە زۆر ڕاهێنەرێکی سەرکردایەتیانەیە خۆمانزانین سەرکردەیە ڕاهێنەرەکە بەڵام ئایا مەسەنە تۆ ئەو یاریزانانە چنە ئەو ژێربارەینەوە خۆ نەبێ ئێمە بڵین هەموو شتەکە میسی و یاریزانەکانی ئەرجەنتیوانی بەڵام گوناحە بڵێ هەڵبژاردەی ئەرجەنتین وڵا هەڵبژاردەیەکی لاوازە و دەتەختەدە نەخێر هەموان ئەستێرەشن ئەگەر سوپەر ئەستێرەشیان تیانەبێ وتمان دوو یاریزانیان خاوەنی سێ نازناوی بەس لەم وەرزەیان سێ نازناویان بردووە. باش. ئەمە ئەمە دەوری هەیە. شتێکی تر ئەگەر بڵێین لەسەر ئەرجەنتین بەوەی کە زۆر هەڵبژاردەمان بینیوە یعنی بە دەستپێکی خراپ دەستی پێکردووە لە کۆتایە بە ئامانجەکەی گەیشتوانی پرتوگال بە نمونە یعنی پێشتر ئیتالیا ئەنجامی مۆندیالی بەو شێوەیە هەیە. خەریکە لەگەڵ ئوسترالیا ئەکرێتە دەرەوە و ساڵا بێتە پاڵەوانی تا چەند تا چەند واریدە بۆی ئەرجنتین ئەم حاڵەتی لێ بەسەر بێ لەم پاڵەوانێتی؟ ئەرجنتین دوو یاری کردووە خاوەنی خاڵێکە بۆ نمونە لەگەڵ کە ئەو خاڵەش ئەگەر ئەو لێدانە سزایە نەبووە ئەو خاڵەش یەک هین هەیە مەسەن ئەرجنتین هیوایەکی هەیە مەسەن ئەو کاتەش دەتوانی هەر ململانی شێما مەسەن لەگەڵ بەسێمی بەڵام ئەو کاتە لە قۆناخی هێشتا ئەرچی قورسە بێ توانین بڵێین ئەرجەنتین ئەگەر قەتەر تێپەڕێنێ ڕەنە ئەگەر. ئەگەر خۆتەزایی بەڵام تێپەڕاندنی ڕەنە زۆر زەحمەت نەبێ هەڵبژاردەی قەتەڕیش هەرچەند هەڵبژاردێکی بەهێزە دەزانین لەگەڵ ئۆرۆگوای لەگەڵ کۆڵۆمبیا ڕکابی کردو لەگەڵ پاراگوایە بە دوو گۆڵ لە دواوە دوو گۆڵی لێکردێتەوە پاراگوای چاونەترسە. چاونەترس هەڵبژاردێکە هەڵبژاردەکە خەریکە بێ هەڵبژاردێکی متەکامل بۆ جامی جیهانی خۆ بە گاڵتە ناتۆتان پاڵەوانێتی و پاڵەوانی ئاسیا ینی ئەو هەڵبژاردێکی ئاسایی نییە کە دوێت ئەمە ڕەنە زۆر سەر ئێشەش بۆ هەڵبژاردەی ئەرجنتین دروستکە یەکێکە بێ لە یاریە خۆشەکانە و یاری گەڕیسێ بەڵام هەڵبژاردەی ئەرجنتین بێت و چێتە قۆناخی داهاتووە یعنی ڕاستە فشاری زۆر زۆر لەسەر زیایە بێ بەڵام ئەرجنتینیش هاوشێوی بەڕازیل لەوێ خۆی کۆبکاتەوە یانی خۆ ئەرجەنتین بتەوێ نەتەوێ یاری کردووە لەم دوو یاریە ڕابردووە بەڵام ئەو یاریە نەبووە کە خەڵک ئەیەوێ ئەو یاریە نەبووە کە تایبەتی بوونی میسی بەردەوام بۆ تیپی ڕکەبەر تەحەفوزە بۆی کە باشترین ئاستی خۆی پێشکەش کا لەوەی کە بڵێ باشترین جیهانم ڕاگرتووە. لە یەک شتیشە با پاڵپشتی میسی بکرێ میسی لە وەرزێکە زیاتر لە 40 یاری لەگەڵ بەرشەلۆنەیە ئەکا بەو یاریانە مەیکەن بە پێوەر چوار یاریەکە لەگەڵ ساڵێکا لەگەڵ هەڵبژاردەیەکی وەکو ئەرجەنتینە ئەمەش دەوری خۆیە کاک بەرێ لە محەممەد. چل یارەکەی بەرشەلۆنەیە ڕەنگە پێنج یاری خراپ بێ پێوەی وانیە دیار نەبێ پێوەی بەو دیار بەس شێوەیە تۆ یەیت بەڵام بە لە ژێر چوار فشار یاریە واریدە دوو بێ یاری زەبر خراپ بی تۆ دوو لە یاری زۆر ژێر باش بی. فشارێکەوە یەیت مەسەلەن ساڵی چوار مەشق لەگەڵ هەڵبژاردەکەتەکەی تەنسیقێ نییە لەگەڵ چوار یاریزان ئەمە لە کوێ و لە کوێ تۆ هەموو ڕۆژێ لەگەڵ ئەو یاریزانانەی بەرشەلۆنەیە مەشقەکەیت و لەگەڵیان یەیت و ئەڕۆیت و ئەمانەش زۆر زۆر کاریگەری زۆر باشە. ئەمە ئەمە دەورێکی زۆری هەیە کە بڵین بۆ میسی جیاوازترە لە میسی بەرشەلۆنە بۆ جیاوازترە لە میسی هەڵبژاردەی ئەرجەنتین. زۆر باشە ئەگەر کۆتاشت بڵێن لەسەر کوبا ئەمریکا پێت وایە بەڕێوچوونی بەردەوامی ئەم پاڵەوانێتیە تا چەند کاریگەری کردووە لەسەر بینەری پاڵەوانێتەکە و لەسەر گرنگی پاڵەوانێتەکە؟ بینەری پاڵەوانێتەکە ئەوەی کە من متابعەم کردبێ یعنی پاڵەوانێتەکە بتەوێ نەتەوە پاڵەوانێتیی کیشوەری لە دوای جامی جیهانیەوە بە ئەتوانین بڵین بەهێزترین پاڵەوانێتی کیشوەری کوپا ئەمریکایە کاک محەممەد ئەویش بە بۆنەیەوەی وتمان بەرازیل و ئەرجەنتینە پاڵەوانێتیان کردووە یعنی شانبەشانی پاڵەوانێتی ئەوروپا ئەوەستێتەوە تو بۆ نمونە لە کوردستانی بینی نۆی دیقەتم مابێ ینی لە ئەمە لە ساڵانی ڕابردووە نەبوو لە تا ئێستا مەسەن یاریەکان سێ و نیوی شەوە خەڵک دانیشێ بە دیاری و ئامادەیە متابعەکە ئیهتیمامێکی گەورەی ڕاگەیاندنی پێی داوە. ڕەمەزانیش تەواو بووە بە سەر متابعە. ڕەمەزان تەواو بوو ئێستا مەسەن ڕەمەزانی ئەمان دەستی وە یانی خەڵک زۆر زۆر متابعەیەکی بەهێزێکە لە ڕووی بینەریەوە من پێم وابێ لە چاو ساڵانی ڕابردووە بینەرێکی زۆر زۆر بەهێزی پێ کردووە بەڵام لە ڕووی بەهێزی و لە ڕووی ئیدارەی پاڵەوانێتیەکەوە کە لە بەڕازیل ڕێکەخرێ پاڵەوانێتیکی زۆر زۆر بەهێز نییە. زۆرترین بلیت کە فرۆشرا بێ زیاتر لە 30,000 بلیتی یاریەکەی قەتەڕ و کۆڵۆمبیا بوو. ئەمە ئەمە 30,000 هاندەر ئامادە بوو لە. لە یاریەکە لە پاڵەوانێتیەکی وا گەورەیە بەڕاستی کارەساتە. یەکەم بۆ ئەو پاڵەوانێتیە لە بەڕازیل کراوە، ئێمە زانین هەموو ئەو وڵاتانەی ئەمریکای باشوور لە بە قەیرانەوە ئەناڵێنن. فەنزوێلا تۆ نان نییە بیخوا، نان و ئاوی تیا نییە بخورێت لەو وڵاتەیە. بۆ نمونە بەڕازیل لە ئەرجنتینا مانامی مشکلی باری داراییان هەیە، کەس دانانیشێ 15 دلار 20 دلار با بە بلیتێک و بێتە یاریگەوە. ئەمە تەسیرێکی زۆر زۆری کردووە وەکو وەکو بەهێزی پاڵەوانێتیەکەش. پاڵەوانێتیەکە ینی نیو بە نیو، ینی پاڵەوانێتیەکی بەهێزە، ئەز دەتوانین بڵێین نیو بە نیوی هەڵبژاردەکان هاتوونەتە پاڵەوانێتیەکەوە. زۆر باش، کاتی بەرنمەکەم بەرەو کۆتایی ئەڕوا، چەند خولەکێکی کەم ماوە. ئەمەوێت چەند خولەکە بم بە ئەو کارەی کە کردوتە و ئەنجامت داوە، بەوەی کە خەریکی سەرقاڵی کتێبێکی بۆ ڕۆژنامەنووسانی وەرزشی. با بزانم بۆی کە ئەمە کتێبمان بینیوە، وەرگێڕانی تەکتیکی ڕانەرمان بینیوە، کتێبمان بینیوە لە بۆ چوون و بارەی پاڵەوانێتەکان کە کۆ کراوەتەوە وەکو یادەوەریەک و بیرەوەریەک نووسراوە. بەڵام وەکو ڕۆژنامەنووسی وەرزشیش پێشتر کتێب نووسراوە، بە تایبەتی لە شاری هەولێریش کە کتێب کراوە. با بزانم ئەمەی کە هەرێز جەمال سەرقاڵێتی خەریکی چ کارێکە لەم کتێبەیە؟ کاک محەممەد، ماوەی زیاتر لە 3 مانگە من بە حکومیەوە خۆت دەزانین چەندین پاڵەوانێتیەوە خەریکاوێ بە 10 ساڵە بێ. من وەکو پێشتر زوو وەکو حەزێکە چوومە دەرەوە بۆ ئەم پاڵەوانێتیانە و ئەی من باسی کەی وەکەم ساڵی 2010 مەسەن پاڵەوانێتی عسکەریە بوو لە وڵاتی سووریان، پاڵەوانێتیانە کرا وەکو ڕۆژنامەوانێک. یعنی کە ڕۆشتمە دەرەوە لەو پاڵەوانێتیە وردە وردە ساڵانە پاڵەوانێتی ترە بوو، ئەزمموی ترە بوو، تۆ لە پاڵەوانێتی نێودەوڵەتیەوە چیتە پاڵەوانێتی ئەفەریقی، لە پاڵەوانێتی ئەفەریقەوە چیتە پاڵەوانێتی ئاسیایی، دواتر پاڵەوانێتی جیهانی. ئەمە هەمووی دەور و کاریگەری خۆی هەبوو بۆ من. یعنی هەر پاڵەوانێتی بە پاڵەوانێتیکی تر چاوکرانەوەیەکی تر بوو، ئەزمونێکی زۆر جیاوازتر بوو. بۆ تۆ خۆت ئەزانی ڕۆژنامەوانی و ڕاگەیاندن ئێستا زۆر زۆر کاریگەرین لە بواری وەرزشە، یعنی کۆڵەکە و پای بەڕێوەبردنی زیاتری وەرزشن. تۆ چاوی وەرزش لە ڕووی میدیاوەیە، خۆ دەزانی ئەم پاڵەوانێتیانە کە بینی من لە ماوەی ڕابردووە بیرم لەوە کردەوە کە ئەمەی من هەبوو ئەم تەجروبەیە کۆی کەمەوە لە چوارچێوەی ڕێبەرێکی ڕۆژنامەوانی. بە ناڕەحەتی و بە شانازیشی و بە چاکیەکانی کە کردوشتە. بە هەموو شتێکیەوە ڕەنە مەسەن بۆ نمونە ئەم کتێبە کە هەبێ کە من بڵاوم کردوتەوە بە زەحمەتێکی زۆر کراوە، یعنی من ئەمەی کە خستومەتە ئەم کتێبەوە ئەمەیەتە بەردەستی تۆ، بەردەستی یەکێکی تر، ئەبێ ئەم کتێبە ئەزمونێکی لێوەرگێ کە بتوانێت بەیانی ڕۆشتە پاڵەوانێتیەکەەوە بۆ نمونە وەکو ڕۆژنامەنووسێکی کامڵ بچێتە ئەو ڕۆژنام ئەو ڕووماڵکردنی ئەو پاڵەوانێتی. خۆ دەزانی ئەمە لە جیهانە کە لە پاڵەوانێتیەکە پاڵەوانێتیەکانی ئێرە نییە هەش کەسەوە خۆی بکا بە یاریگایەک و خۆی بکا بە کامێرەیەک، نەخێرەمانە نییە. ڕێبەری ڕۆژنامەوانی وەرزشی زۆ زۆ قاڵ بوومەتەوە تایە کە ئەو کتێبە هاتووەتە بەرەم، لە قەناعەتی خۆما بووە کە ئەو کتێبە بنووسم. بەڕاستی دانانی کتێب کاک محەممەد زۆ زۆ قورسە. ئێمە ئەزمونێکمانە بووە لە ڕابردووە، کتێبە بووە لەسەر وەرگێڕان و مەسەن ڕاهێنەرە یاریزانە، کتێبە بووە لەسەرەوەی ڕۆژنامە بەڕاستی ئێستا کاک محەممەد کەس ئەمانەی ناوێ، چ من چ تۆ، مۆبایلێکمان پێ، ئەپێکمان پێ، کۆمپیوتەرێ، ئینتەرنێتێ، بە یەک کلیک ئەتوانی هەموو تاریخ دەربێنی، هەموو مێژوو دەربێنی، کەس پێویستی بە ژیان نابی ئەم ڕاهێنەر و ئەو ڕاهێنەر و وەرگێڕان و ساڵی دەرچوونی ڕۆژنامە و کتێبی وەرزشی نییە. یعنی من چێژ لەمانە نابینم، ئەمانە هەوڵێ بووە جێی دەستخۆشیە لە ڕابردووە بۆ ئەو کەسانە، بەڵام کەسمان نەبووە کاک محەممە یا مەسەلەن ڕۆژنامەوانێکی تر بێ فێر بکرێ سنووری یاریگاکانی سلێمانی و هەولێر ببەزێنێ، شانازی پێ بکەین ئەوەی کە هەبووە لە ڕابردووە بە هەوڵی تاکەکەسی خۆی بۆ ڕۆشتۆتە دەرەوە فێر بووە ئەو سنوورانە بەزێنێ، بتوانێ بڵێ ئەمە ڕۆژنامەنووسێکی کوردە. بۆ نمونە لە یاریگاکانی دەرەوە ئەیبینی لە یاریە کاک محەممە، ینی بەڕاستی کارەساتە ئەو هەموو ڕۆژنامە نووسە وەرشی هەیە لە کوردستانە، هەموو بەغا و شارەکانی تر بگەڕێ دوو ڕۆژنامەنووسی کورد ناناسن. یعنی ئەمە گوناحە، ئەمە گوناحە ڕۆژنامەنووس نەیتوانێت خۆی بپێکێ، خۆی دروکە، تەنسیق بکە، مەزان بێتە ئەندامی ڕێکخراوەکان. دواتر کە ئەمانە لە خەیاڵی منە زیاتر فراوان بوو، من هەستام بە دانانی ئەم ڕێبەرە بە خۆشحاڵیەوە کە کتێبەکە. فکرەکەیم تەرح کرد بە سوپاسێکی زۆر زۆرەوە ئەم کتێبە یانی من خۆم نەمتوانی ڕاستیە چاپی کەم ئەرکی چاپەکەی کەوتە سەر بەڕێز زۆر بەڕێز کاک لاوری شێخ جەنگی و ستافی بەشی وەرزشەکەی کاک هێرش کە هاوکار کاک مامۆستا ئەحمە و ئەمانە هاوکارێک و پاڵپشتێکی زۆر من بوو زۆری من بوو کتێبەکە گەیشتە بەیان و ئێستا لە وڵاتی ئێران لە ژێر چاپایە ناوەڕۆکی یعنی لەوەچێ لەم هەفتەی هەفتەی ئایندە پێشکەشی بە ڕۆژنامەنووسان و میدیاکاران و ئەو فێرخوازانەی بکەین کە لە پەیمانگا و زانکۆکانی کاک محەممەد ساڵانە سەدان خوێندکارە چێتە ئەو پەیمانگا و پەیمانگا و زانکۆیانەوە لە بەشی ڕاگەاندە تا ئێسا فێر نەکراون هەواڵێکی وەرزشی داڕێژنەوە. بەڕاستی ئەمە زۆر زۆر کارەساتە. خوێندکارمان هەبوو وتێتی من حەزەکەم ببم بە پێشکەشکارێکی وەرزشی ببم بە پەیامنێرێکی وەرزشی. ئەم ڕێبەرە کە دوو ڕۆژی تر بڵاوە بێتەوە وا پوختە کراوە کە تۆ گرتێ بەدەستەوە یەک جار کە خوێنتەوە پێویستت بە من نەبێ کە بتانی بڵێ ئەوە چی بکەم چۆنەکەم چیەکەم پێگاتووە لە چی مەزان چۆن ڕۆماڵی پاڵەوانتیی دەرەوەکەی چۆن پێشکەشیەکەی زۆر بە خێرایی پێت ئەڵێم زۆر گرنگە بەدەست خۆشیەوە یەکەم شاشەیەکە من باسیەوانیەتی یاکەم بە شانازیەوە کە چۆن بتەوێ بچیتە پاڵەوانتیەکە دەرەوە داواکەی کە باجی ئەو پاڵەوانیەتیەوە بۆ بێتەوە چۆن ڕووماڵی هەواڵکەی چۆن لێدوان وەرگریت لە یاریزانەکان چۆن لە ناوچەی میدیایی خۆتا دانیشیت ئیشی کامێرەمان چییە لە ناو یاریگا ئیشی ڕۆژنامەنووس reporter جیا لەم کۆگرە ڕۆژنامەنووسەکان چی ئەەکەی بەشێکی تری تایبەتە بە گێڕانەوەی story کە تۆ یەکێک ڕاتە دەرەوە لەو پاڵاتیەتەوە خەڵک لێیە پرسێ چی کرد لەو پاڵاتیە هەیە سەش نازانێ دوو قسە بکە بنەمایەکیە بەشێکی تری لەسەر مەسەلەن تەنسیقکردنە لەگەڵ ئەو یەکێتیە جیهانیانەی کە پاڵەوانێتیەکان ئەکەنەوە و هەروە بەشی کۆتاییشی پێکهاتووە لەسەر ئەوەی کە چۆن دەبیتە ئەندامی ڕێکخراوی ڕۆژنامەنووسانی جیهان کە ئەمانە هەمووی بە وێنە و داتاوە ڕوون کراوەتەوە تیا. زۆر باشە سپاسی ئامادەبوونی هەرێز جەمال ئەکەم بەو هیوایەی کە کتێبەکەش بەرچاوڕوونێکی باش بێ بۆ ئەو کەسانەی کە ئارەزوومەندن لە نێو بواری ڕۆژنامەنووسی وەرزشییە بگەن بەو خەونانەی کە بینینی یاریزانەکان لە نزیکەوە، بینینی پاڵەوانێتیەکان لە نزیکەوە کە بێگومان ئەمە چێژی زیاتری هەیە. جارێکی تر سوپاسی ئامادەبوونەکەم لە بەرنامەی دەرەوەی یاریگا. ئازیزانم بەرنامەی ئەمجارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن تا ئەڵقەی داهاتوو بەخواتان ئەسپێرم هەر شاد بن.